خێر بێ. یاخوا. سلام علیکم. وعلیکم السلام. باشە حەمید؟ وعلیکم السلام. بەخێر بێن کوڕی خۆم. چاوەکەن. بەخێر بێن، بەخێر بێن. سەلامەت بی. دانیشە کوڕم، دانیشە. یاخوا بەخێر بێن. کاک حەمید. بەرێ. بەڕاستی مەسەلەکی کوردی هەیە دەرێ خزمت کێیە دەرێ هێشتا ژنم نەینایە. زۆر ڕاست ئەکەی کاک قادر. ئەمەش ئەوڕۆ کە هاتینە لۆ دەستی کچەکەی تو هاتینە. یاخوا بەخێر بێن سەر هەردوو چاو. ئەنگۆش پیاوەکی گەورەنە و دیارن لەو شارەی وزە پێمان خۆشە ئیشی خێریا تا زووە ببڕێتەوە. یاخۆ بەخێر بێن. سەلامەت بی یاڕەبی. ئەمە پێ سەر بەرز دەبین کە کچی خۆمان بدەینە کوڕی جەنابت. بەس بابەتەکەی یانی بەڕاستی نازانم کو لۆتان باس کەم ڕەنگە نەتان زانیبی. بەخوای کچەکەی من بە کەچی مێرکردنێ نایەتن نا بەخوای. لۆ؟ وەڵاهی کچەکەی من هەر لە زگماکەوە نابینایە هیچ نابینیتن وەنێ بەدرەدین. کورە کاک حەمید ئەوە کەی نیە مشکیلەیە ئەگەر ئەوان ڕازی بن هیچ مشکیلەمان نیە. وەڵاهی بلێم چ کوڕی خۆم ئەتوو ڕازی ژنەکی بینی ژنەکە نابینا بی. مامە ئەمە قەبوڵمە هەر کۆچی بی قەبوڵمە گرنگ ناو و ناوبانگی گۆیە ئەوە لە بۆ بوون بەسە. ڕاست دەکا بالفعل. بەدرەدین ئەگە ئەوانە بە کچەکەی من ڕازی بن کە نابیناشە وەعد بی ئەمن یەک فلسم نەیە یەعنی لە هەموو شتەکی خۆش دەبم هە بە کراسی بەری خۆی پێشکەشتانی دەکەم. ئێ زۆر باشە ئەوجا کاک حەمید با شەرعیە بچی بیبینی باشتر نیە؟ بابا ئەمن زۆرم پێ خۆشە کوڕی خۆم هەستە لەگە مامی بڕۆن تەماشێکی بکە بەڵکو ئەوە دنیایە ڕێیت گۆڕا ئەگە هەر لەسەر ڕێی خۆت ما یا خۆ پیرۆزتان بیتن دەبڕۆ. دەبڕۆ کوڕم فەرموو فەرموو. فەرموو فەرموو ئەوەش بوو کاک خالید. چییە؟ لۆ وا شۆک بووی؟ نەڕا هیچ نییە. دیارە شەرم دەکەی. ئەمن دەچمە ژۆرێ ئەگۆ سەحەت خوتاوە. باشە؟ ئەتوو زاوای؟ بەڵێ بەڵێ من زاوام. لۆ بێدەنگی؟ هیچ نییە. ئەتوو ناوت چییە؟ ناوم ئەردەلانە. ئەڵڵا ناوت چەند خۆشە. ئێ ئەتوو ئەمنت پێ جوانە؟ بەڵێ زۆر جوانی. بووکە خان، زاوا گیان، یەکتر بینین بەسە. فەرموو. فەرموو. جارێ خواحافیز. خوێن دەکەم. وەرە کوڕەکەم وەرە وەرە دانیشە وەرە دانیشە سوپاس دەکەم مامە بابە درەنگ نەڕۆین. کوڕە چێوە دەڕۆن زۆر بابەت مایە هێشتا بە قسەمان لەسەر نەکردیە ئیستا با ئاومان لۆ دێ کێکمان لۆ دێ وەنیە؟ ڕاست دەکا. دەینەوە ئیشاڵڵا مامە دەینەوە. دە باشە کوڕم هەر وەختەکی هاتنەوە ئەمە کچەکەم پێشکەشی تو کردیە هەتە پێتان دەکرێتن زووتر وەرنەوە باشە؟ باشە کاک حەمید ئەمە دەڕۆین. سەر هەردوو چاو. لە خزمەت مەرەخەس دەبین. سەر چاو. لە چاوەکەم. خوا لەگەڵ. بەدرەدین. براکەم بەڕێیاکە. بەسەر چاو. سەر هەردوو چاو. بەخێر بێن سەر چاو.